ڕۆژە دادێ پێدەکەنی، ڕۆژە دادێ ڕێ دەکەوی، ڕۆژە دادێ ڕادێی دەگەڵی و کاتێ نوستی ڕانەچەنی. کەس نایە دەردت چارەکە، ئومێد بە خۆت ڕۆژت سادەکە. کەس نایە پشتت بگرێ، تۆ بۆ خۆتی بۆ خۆت دەستە مەگرێ. مەیەڵە پشتت لە عەرزدان، ئەوانە دوژمن و چەتەن، ئەوانە تونینە لێتن، ئێقات بگرن دەستت بەردەن. ئەوانە باعیسی دەردن، باعیسی مردن، نامەرد و سەردن، ڕاوەستاون ڕاوەستی و غاردن. خەم نایهەوێ قەت بەردەم، کەس نایهەوێ هاوڕێت بێ. ڕێگەی خۆت خۆت دەپێی، مەمنونی خۆت تێگە هەر بە پێوەی تۆ قایمی بە قەد توندی چێک، تو ژینت بە قسەی کەس ناشێوێ. هەر بستێک مابوو تا خەوتێک ڕابوون، سەد دەستێک دابوو هەتاکو لە مەبەست بتکا. دوور لە هیچ دەست پێ بکە، بە هیچ مەوەستە، برینەکانت بە هیچ مەبەستە. ئازارت دەبێ دڕتر دەبی، خەونەکانی تو بێ و دەنین. هەستە خۆت وەڕازێنەوە، هاوێنێک بێنە و خۆت یازێک بڵە لە سۆش من نەگەڵ لەگەڵم بوویە. من و تۆ دەگرین دنیای پێکەوە، هەموو ڕۆژان نوێکەوە. ئاوا بابا ئاوا بی، لەوانەی گچکەن و ساوانین، گوتیان وایە بڵە باوابی. نێڵی ئازارت بدەن ها، نێڵی بێسارت کەن، دەتکەنە پەروانە هەتاکو بێ باڵت کەن. هیوا لەش هەن پیسترین دوژمن دۆستەکانتن، هەستەکانت دەکە دەست بەکار بن بخۆی ڕاستێکار. چش جۆمە دەرێ ئەگە بە مەبەستەکان سەگ دەوەڕێ، ئەگە ناوێری نووسات بێتە دەرێ نووسات دەپڕن. ئەوانە بۆ مەر تەرتن، بۆ نامەر پەرت و لە ماریش سڕتر. جوان بوون باشە، باش بوون جوانترە، بۆ ئەوانەی زۆر درۆ دەکەن، خوایە دوگمەی ڕوڕەش بوون داگرە. ئەگەر ڕێکەت ئاگرە بڕۆ پێشەکە، قەت تاتڕە ئەوەی دانێنیشە بێشک چاترە، بێشک چاترە. زۆرت کرد و چاکی سەر بەخۆ، هەرچی دێ لە باشیت دەخۆ، لە کنت باشن خراپن لە دوات پەکونت. ئەگە کەس ڕاستی نەبووە هەبوو لە پێشاوێنە بی، بێتێ بکری پڕ بەدڵ، بەڵام غرورت ڕاستی نەبی. لە دەستت نێ هیچ کارێکی دی، دەستت وە هیچ کۆڕانەکە. هیچ کەس نەماوە خۆت لێرە نەدا، هیچ کەسێکی دیوێت هەڵناکە. بەڵام دڵخۆشی هەروە دایک چاوم بەدەت پێدا دەدا، ئەوە دڵخۆشی کاکە.